ئەڕۆین پەیام و سروودێکی نیشتیمانییە کە زیاتر بە ناوی کوردستانیش ناوبانگی دەرکردووە کە ئەم سروودە لە بیرۆکە و کاری هونەری کاک بڕیار فەتاح و کاک هێمن سەلامە کە پێشتر پەیوەندیان پێوە کردم بۆ کارێکی لەم چەشنە کە شعرەکەی زیاتر تێکستێکی سادە و ساکاری لێکدراوە کە هەوڵدراوە هەندێ ئیتیدی شعریم تیادا کردووە کە لە وتن و چڕینی برای بەڕێز و هونەرمەند کاک حەمید عوسمانە. لەناو ئەم بیرۆکەیەدا بە ژیری دەستکرد شعرێکی دیکەی نیشتیمانی تێدایە کە باوکم دەیڵێتەوانێ و بە ژیری دەستکرد دروست کراوە. هەوڵمداوە لەوێشا کەمترین با بڵێین edit ی شعری تێدا بێ. دیارە ئەم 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 سروودە بۆ بۆ مێژوو بۆ شکۆی و ناسنامەی نەتەوەییمان نووسراوە. من سوپاسی کاک سەرکەوت لە Travel Coach و ئینستیتوتی داکۆ بۆ گەشەپێدانی هونەر و کولتوور ئەکەم بۆ سپۆنسەرکردنی ئەم کارە هونەرییە. هیوادارم جێی سەرنجی هەمووان بێ. زۆر سوپاسی مێدیای کۆرسات و هەموو مێدیاکانی تر ئەکەم بۆ بڵاوکردنەوەی ئەم پرۆژەیە. جارێکی کە سوپاسی هەموو برایان ئەکەم ئەوانەی بە تایبەتی کاک بڕیار فەتاح و کاک حەمید عوسمان کە لەم بیرۆکەیە هەوڵیان دا هاوکاریمان بکەن و خستیانە سەر پێ. زۆر زۆر سوپاس و هیوادارم جێگای ڕەزامەندیان بێت. ئەی نیشتیمان من هاتوون. سڵاو لە کوردساتی ئازیز لە بینەرەکانی ئێمە ئەم کارەمان کرد لەگەڵ کاک هەڵۆ کاک حەمید لە بیرۆکەی کاک هێمن بوو ئیشێکی بە AI کردبوو ئێمە توانیمان دووبارەی کەینەوە لای کاک زانای عەبدوڵڵاهی کاری موزیکمان بۆ کرد و کاک هەڵۆ بە تێکستێک بەشداری کرد تێیدا و کاک شێرکۆ بێکەس شاعیری گەورە ئەویش بای ئای ئیشمان لەسەر کرد کە توانیمان ئەم بەرهەمە دروست کەین لەگەڵ کاک حەمید عوسمانە هیوادارم ئیشێکی جوانمان کردبێ بۆ کوردستان بەڕاستی کاری لەم جۆرانە زۆر زەڕورە بکرێت هیوادارم هەموومان بتوانین کارێکی وا بکەین و هیوادارم بتوانین کاری لەوە باشتر بکەین هیوادارم بتوانین کاری باشتر بکەین لە کەناڵە جوانەکەی کوردساتەوە باشتر بین.